لە تەوەری دووەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا باس لەو ئەندامە هەناویانە دەکەین کە ئەگەر بێت و لاش ببرێت مرۆڤ بەردەوام دەبێت لە ژیانکردن بەڵام زانین ئەو ئەندامە هەناویانە کامانن کامانەن بە تەواتی لا دەبرێت کامانەن بەشێکی لا دەبرێت و هەروەها مامەڵەی ئەو حاڵەتێک کە لا دەبرێت وەکو پێشتر دەبێت ئایا زیانی لاوەکی هەیە فرمانی ئەو ئەندامی لا دەبرێت چییە؟ لە کاتی لابردندا چی جێگرەوەی دەبێت بێگومان ئێمە گفتوگۆی ئەم بابەتە وردەکاری ئەم بابەتە دەکەین بە میوانداری دکتۆر فایق قوڕبی پسپۆڕی نەشتەرگەری گشتی و کۆئەندامی هەرس بەخێر بێی دکتۆر بەیانی باش. زۆر سوپاس گیانە باش. باش ئەو ئەندام هەناویانە کامانەن کە ئەگەر بێت و هاوڵاتیان لای بن ئەتوانن بەردەوام بن لە ژیان کردن؟ بەڵێ بەڕاستی نەشتەرگەری بە شێوەیەکی گشتی بۆ نەخۆش تۆزێک گرانە لە ڕووی ڕۆحیەوە کاتێک کە بە نەخۆشێک گەڵی نەشتەرگەری بۆکەین ینی ئێش و ئازار ینی کۆمەڵی مزاعفات یعنی لابردنی بەشێک لە جەستەی ئەمە بۆ خۆی هەموو نەشتەرگەریەک کە بە نەخۆشی ئەڵی تۆزێ وەکو سەدمەیەک وایە وەکو ترۆمایەک زەربەیەک وایە بۆی بەڵام دوایەوە کە نەشتەرگەریەکە ئەکەی نەشتەرگەری تر جۆری هەیە بە گوێرەی نەخۆشیەکە بە گوێرەی ئەو ئەندامەی نەشتەرگەری لەسەرەکەی هەندێک لە ئۆرگانەکان یا ئەندامەکانی لەشی مرۆڤ ئەگەر نەخۆش کەوتن ئاساییە هەمووی لابەی هەندێکیشی باشترە ئەگەر بۆت بکرێ بەشێکی لا ببەی ئەگەر بۆشە نەکرا بە گوێرەی جۆری نەخۆشیەکە ئەبێ هەمووی لا ببەی بۆ نمونە ئەگەر ڕیخۆڵە کوێرە نەخۆش کەوت یا ئەگەر زراو نەخۆش کەوت باشترە هەمووی لا ببەی بەڵام ئەگەر گورچیلە نەخۆش کەوت ئەبێ ئەو پەڕی هەوڵ بدەی بەس بەشە نەخۆشەکە لا ببەی ئەگەر جگەر نەخۆش کەوت ئەو پەڕی هەوڵ بەی بەشە نەخۆشەکە لابەی ئەگەر گەدە نەخۆش کەوت پێویستی بە نەشتەرگەری بوو ئەگەر کرا بەشە نەخۆشەکە لاببەی بەشەکەی تر بێڵیتەوە بەڵام جاری وا هەیە جۆری نەخۆشیەکە قۆناغی نەخۆشیەکە واکە کە تۆ ئەبێ هەموو ئەندامەکان لا ببەی ئەو ئەندامەی کە ئیشی لەسەرەکەی ئەوانەی کە بە شێوەیەکی گشتی لابرێن گورچیلەیە سپڵە ڕیخۆڵە کوێرەیە زراوە گەدەیە ڕیخۆڵەیە هەندێ جار جگەرە تەبعەن بە نسبەت جگەریشەوە یەک ئەندامە ئەبێ ئەگەر جگەرەکە هەمووی نەخۆش کەوتبێ و نەخۆشیەکە بە دەرمان چارەسەر نەکرا و بە پارێز چارەسەر نەکرا بێ جگەر لا ببیت کە جگەر لابرد ئەبێ جگەری بۆ بڕوێنیتەوە ئەگەر هاتوو بەشێک لە جگەر لابرد جگەر قابیلیەتی ئەوەیە ئەو بەشەی کە ئەمێنێتەوە پاش ماوەیەک خۆی دووبارە ئەکاتەوە خۆی دروست دەکاتەوە و لە شوێنی ئەوە ئەمێنێتەوە. کەواتە تۆ باست لە جگەر کرد بەڵام من ئەمەوێت دانە دانە بینە سەر ئەو ئەندامە هەناوین کە لادەبرێت سەرەتا لە گورچیلەوە دەست پێ بکەین گورچیلە پێشەوە فەرمانی چییە کە دوای لادەبرێت ئایا جێگرەوەی دەبێت یاخود نا زیانی لاوەکی بۆ کەسە دەبێت کە لای دەبات؟ بەڵێ خۆی گرنگە فەرمانی ئەندامەکان بزانین چییە کە نەژمان ئەو نەقسە بێ لەو فەرمانەی لەشی ئینسانە بەنسبەت گورچیلەوە کاری سەرەکی پاککردنەوەی خوێنە پاکردنەوەی خوێن لەو با بڵین مادە زەرەر بەخشانە کە لە ئەنجامی هەرسەوە دروست دەبێ لەو مادە زیان بەخشانە کە زۆرە بێ بەهۆی هۆکاری نەخۆشی ئەوانەوە مەسەلەن هاوسەنگی تۆ ئەوەی کە ئەیخۆیتەوە یەکێ لە ئیشەکانی گورچیلەیە ئاوێکی پێویست بۆ بهێڵێتەوە ئەگەر ئاوی زۆر بخۆیتەوە گورچیلاوە زۆرەکە فڕیاتە دەرەوە ئەگەر ئاوی کەم بخۆیتەوە گورچیلە ئاو ئەگێڕێتەوە نایەڵێ ئاوەکە بچێتە دەرەوە یەکێک لە ئیشەکانی گورچیلە پاراستنی ئاوی ناولەشی ئینسانە ناو خوێنی ئینسانە دوو پاراستنی کانزاکانی ناو لەشی ئینسانە، سۆدیۆم و پۆتاسیۆم ئەوانە. سێ پاراستنی ترشەڵۆکە و تفتی ناو خوێنە یەکێک لە ئیشە هەرە گرنگەکانی ئەگەر هاتوو تفتی زۆر بوو هایدرۆجین ئەگەڕێتەوە ئەگەر تفتی کەم بوو بە پێچەوانەوە هایدرۆجین دەرەکات یان بە شێوەیەک لە شێوەکان تەعاملی لەگەڵاکە و ئەو مادانەی کە پێوترێ یوریا و کریاترین و ئەوانە ئەوانە زۆربەی کات لە ئەنجامی هەرسی پرۆتین و خواردنەکانی کە دروست دەبن نابێ لە ناو خوێنا بمێنەوە ئەبێ بڕێنە دەرەوە ئەگەر بمێنەوە ئەو کاتە نەخۆشەکە تووشی تەسەمومە بێت بێجگە لەوە کۆمەڵێ ئیشی کەی هەیە مەسەلەن هەندێ هۆرمۆن دەرەیە ئەو هۆرمونانە گرنگن بۆ. دروستکردنی خوێن و تا کۆتایی تۆ گەر هات و گورچیلە لابر بەڵام خۆشببختانە گورچیلە دوانە ئەگەر یەکێکیان لا ببەی ئەگەر یەکێکیان لا ببەی گورچیلەکەی تر بە کاملی ئیشی هەردوو گورچیلەکە ئەکا بەڵام چی لێت گەورە ئەبێت شتێکە پێ وترێ hypertrophy ینی خانەکانی گەورە ئەبن حەجمی گەورە بێ چالاکیەکانی گەورە بێ بەڵام ئەگەر هەردوو نەخۆشیەکە وای ینی نەخۆشیەک بێ هەردوو گورچیلەی بگرێتەوە هەردوو گورچیلەی لە کار بکەوێ ئەو کاتە ئەبێ زەرعی گورچیلەی بۆ بکەی وەکو ئێستا هەیە زەرعی گورچیلە بۆ ئەو نەخۆشانە ئەکرێ کە هەردوو گورچیلەکەیان لە کارەکەون بەڵام ئەگەر بەهۆی با بڵێین شێرپەنجەی گورچیلەوە یا بەهۆی ڕووداوی هاتوچۆ و بریناربوونەوە گورچیلەیەک لە کار کەوت توانی دەری بێنی گورچیلەکەی تر ئیش بکە بەڵام ئەم کەسە کە یەک گورچیلەی هەیە ئەبێ زۆرتر ئاگای لە خۆی بێ زۆرتر سەردانی دکتۆر بکە فەحس بکا سۆنەر بکا بزانێ ئەو گورچیلەیەشی بەرد دروست ناکا کاتە چەند بزانێ مانگ تووشی جارێ ئەو ئیلتیها پشکنینە بکات؟ ئەنی بە گوێرەی نەخۆشەکە باشترە سێ مانگ جارێ سەردانی پزیشک بکا ئەو پشکنینانە بکا. باش ئەو نەخۆشەی کە یەک گورچیلەی هەیە بەڵێ. ئاستەنگ نایەتە سەر بەردەمی یان هەست بە نامورتاحی بکا یاخود ئازاری هەبێت لەوەی کە یەک گورچیلەیە وەک لەوەی هەر وەکو هاوڵاتیەکی نا ئاسایی دوو ئێستا گورچیلە؟ ئەوەی کە گورچیلەیەکی هەیە تەواو تر هیچ کێشەی ئازار و مازاری نامێنێت لە شوێنی گورچیلە نەخۆشەکە یا گورچیلەکە پوکاوەتەوە یا دەرهێنراوە بەس ئەبێ ئیهتیمام بە گورچیلەکەی تری با گورچیلەکەی تری معڕزە بۆی تووشی هەموو نەخۆشیەک ببێت بۆیە گرنگە زوو زوو فریاکەوێت بۆ نمونە ئەگەر خوا نەخواستە تووشی شێرپەنجە ببێت ئەگەر زوو فریای خۆی بکەوێت ئەتوانن بەشێک لە گورچیلەی بەهۆی شێرپەنجەکەوە لاببەن بەشێکی هەر بمێنێتەوە ئیشی پێ بکە. کەواتە ئەتوانین بڵێین ئەندامی گورچیلە یەکێکە لەو ئەندامانەی کە توانرێ بەشێکیش لا ببرێ بە تەواوەتیش لا ببرێ. بەڵێ وایە. باشە بێگومان دانە بە دانە ئەندامەکانی نەسەری بەڵام ئەو پرسیارەی سەبارەت بە گورچیلە بەشێک وەرزش ئەنجام مێن و ئەڵێت هەستەکەم گورچیلەم یەش ئیتر ناتوانم. سەیرکە ئەوانەی کە یەک گورچیلەیان هەیە بێ یەکێ لە شتەکان زۆر زەخت نەخەنە سەر خۆیان زۆر خۆیان ماندوو نەکەن چونکە یەک گورچیلەی هەیە ئەو گورچیلەیە ئەگەر زۆر زەختی بخەیتە سەر بۆ نمونە مەسان وەرزشی قورس نەکات بۆ نمونە هەر لە خۆیەوە حەبوو دەرمان نەخوات کۆمەڵێ دەرمان هەیە تەسیری خراپیان هەیە لەسەر گورچیلە ئەوانە نەکات خواردن و شت بە گوێرەی ڕێنمایی دکتۆرەکە خواردن بخوا مەسەلەن گۆشتی سوور زۆر نەخوا سوێری زۆر نەخوا هەندێ شتی خواردنی تر هەیە کە ئیحتیمالە ئینسان تووشی بەردی گورچیلە بکا ئەوانە ئاگای لێ بێ ئەوانە زۆر نەخوا بۆی تووشی بەردی گورچیلە نەبێ تووشی ئەوە نەبێ کە گورچیلەی ئیلتیهاب بکا. باش دەکرێت بۆ منە تاکێک بەردی گورچیلەی هەبێت بۆ هۆکار بێت گورچیلەی لاببرێت؟ بەڵێ بەڵێ زۆر کات هەیە بە تایبەتی ئەگەر نەخۆشەکە ئیهمالی بکا ئەگەر بەردەکە ڕێڕەوی میز بگرێت بێتە خوارەوە بێتە ناو حالب ئەو کاتە گورچیلەکە بەهۆی ئەوەوە کە میزەکە ناچێتە دەرەوە میزەکە لە ناو گورچیلە ئامێنێتەوە زەخت دەخاتە سەر گورچیلە ئەتر ئەمەنە زەختی خاتە سەر خوێن هاتوچۆ ناکا بۆ گورچیلە وردە وردە گورچیلەکە ئەپوکێتەوە بەهۆی ئەوەوە نیا جاری وا هەیە نەخۆش هەبووە هەردوو گورچیلەکەی بەردی هەبووە ئیهمالی کردووە نەچۆتە لای دکتۆر بەهۆی بەردی گورچیلەوە هەردوو گورچیلەی تیا چووە دوایی زەرعی گورچیلەیان بۆ کردووە. باش ئەوە سەبارەت بە گورچیلە بینە سەر ئەندامێکی تر سەبارەت بە ڕیخۆڵە ڕیخۆڵە کوێرە هەمووی لا دەبرێت یاخود بەشێکی لا دەبرێت فرمانیشی چییە؟ ڕیخۆڵ مەسلەی ئیشەکانە لێرە بۆ نمونە من هەندێک ئیشی باش گورچیلەم باس کرد بەڵام ڕیخۆڵە کوێرە ئیشی چیە ڕیخۆڵە کوێرە ئەڵێن بۆ بەرگری لەشی مرۆڤ باشە بۆ بەرگری لەشی مرۆڤ باشە ئەمە مناقەشەیە هێشتا یعنی چونکە کۆمەڵێ گرێ لیمف لە ناو ڕیخۆڵە کوێرە لە دەوروبەریا هەیە ئەگینا قازانجی تری نییە لەبەرەوە گەر تۆ ڕیخۆڵە کوێرە نەخۆش کەوت ئەتوانی بە حڕێتی خۆت لای ببیت و هەمووی لا ببێ ئەبێ هەموو ڕیخۆڵە کوێرەکە لابەی خۆی بچووکە چەند سانتیمەترێکە ئیشێکی وا نییە لە لەشی ئینسانە لەبەرەوە بە ئاسانیە توانین لای ببیت بێ ئەوەی نەخۆشەکە دووچاری هیچ گیروگرفتێکی ئەوتۆ ببێت. خۆی فرمانی چیە ڕیخۆڵە کوێرە؟ ڕیخۆڵە کوێرە خۆی ئەڵێن فرمانی نییە بەڵام هەندێکیش ئەڵێن بۆ زیادکردنی بەرگری لەشی ئینسان باشە. بۆ بەرگری. بەڵام تۆ گەر ئەو لا ببەی شوێنی ترمان هەیە کاری بەرگری لەشی ئینسان بکا. ئەو مەسەلەن ئەندامەی گرێ تر چیە؟ لەمفەکان لە لە لەشی مرۆڤە لە قوڕگیەوە تا هەموو شوێنێکی لەشی ئینسان هەیە ئەو گرێ لەمفانە ئەتوانن گەورەتر ببن زیاتر ببن. بەرگری لەشی ئینسان بپارێزن. یانی کێشە بۆ نەخۆشەکە دروست ناکات گەر بێت و لەشی بەرێ. باش ئەوە ڕیخۆڵە کوێرە هەرچەندە زانیاری زانستی لە ڕووی پزیشکیەوە تەواوەتیم نییە ئەی ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە ئەستوورە ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە ئەستوورە ئیشی کەیان هەیە هەریەکی بە شێوەیەکی گشتی ڕیخۆڵە باریکە ئیشی سەرەکی مژینی خۆراکەکانە لەگەڵ دەرکردنی هەندێک لە ئەنزیمات و هۆرمۆنات و ئەوانە. ڕیخۆڵی کوێرە ببورە ڕیخۆڵە باریکە ئیشی ئەوەیە تۆ ئەگەر بیبڕی مەسان نزیکەی چوار مەتر و چوار بۆ پێنج مەترە ڕیخۆڵە بەشێکی ببڕی بەشەکەی تری ئەتوانی پێی بژیت ئەگەر هەمووی نەبڕی بەڵام ئەگەر هەمووی ببڕی ئەو کاتە حاڵەتێک دروزەبێ پێوترێ malabsorption ینی خواردن هەڵنامژرێ، نەقسی خواردن دروست دەبێ، ڤیتامینەکان، پرۆتین ئەمانە هەمووی کەمەبنەوە. یانی گرفتی بە تەواوەتی بۆ دروست دەکا؟ گرفت دروست دەکا بەس تۆ ئەتوانی تەعویزی کەیتەوە. مەسەلەن ئەو ڤیتامیناتانەی کە هەیە ئەتوانی بە دەرزی بۆی بکەی، ئەتوانی پرۆتینی بەیتێ بە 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 با بڵێین بتڵ و ئەوانە مغەزی تا وردە وردە ڕاهاتن دروست دەبێت جاری وا هەیە هی کەش هەیە خەڵکیش هەیە کە ڕیخۆڵە باریکەی بۆ لابراوە ڕیخۆڵە ئەستورەی وای لێ هاتووە accommodation ی کردووە ینی ڕاهاتووە وای لێ تەعویزی ڕیخۆڵەی باریکەی کردوتەوە و ئێستا لە زۆر لە سنتەرە پێشکەوتوەکانیشە ئەو کەسانەی کە ڕیخۆڵە باریکەیان نامێنێ بۆی زەرعەکەن ڕیخۆڵە باریکەیان بۆ زەرعەکەن ئەویش ئەتواندرێ زەرع بکرێت توانرێ زەرع ئەی ڕیخۆڵە ئەستوورە ڕیخۆڵە ئەستوورە ئیشی سەرەکی هەڵمژینی ئاو هەندێ لە کانزاکانی وەکو سۆدیۆم و پۆتاسیۆم و ئەوانە یعنی تۆ ئەگەر مەسەلەن ئێمە زۆر نەشتەرگەری هەیە بۆ نمونە نەشتەرگەری ئەگەر شێرپەنجەیەک بەر بڵاو بوو بێتەوە یا هەندێ نەخۆشی زگماکی هەیە کە ڕیخۆڵی ئەستورە ئیش ناکا Hirschsprung ی پێوترێ یا جاری وایە نەخۆشیێکی کە هەیە ulcerative colitis پێ پێوترێ ئەمانە ڕیخۆڵە ئەستورە هەمووی لابەی ڕیخۆڵەی باریکە ئەخەیتەوە سەر کۆمی نەخۆشەکە ڕیخۆڵە باریکەکە وردە وردە یعنی ئەو ئیشانەی کە ڕیخۆڵە ئەستورە کردوێتی وردە وردە ڕیخۆڵە باریکەکە ڕایەت لەگەڵیا ئیشی ڕیخۆڵە ئەستورەکەش ئەکاتەوە. واتە هەردووکیان ئەتوانن شوێنی یەکتر بگرنەوە، ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە ئەستورە. یارمەتی یەکتری ئێن ئا. باش سەبارەت بە زراو، زراو فەرمانی چییە؟ یەکێکە لەو ئەندامانەی بە تەواوەتی لا دەبرێت یاخود بەشێکی؟ بەڵێ خۆی زراو ئیشی سەرەکی چییە؟ ئیشی سەرەکی ئەوەیە کە ئەو زەرداوەی کە جگەر دروستی ئەکات، تەبعەن زەرداوەکە بۆ هەرسکردنی خواردن پێویستە بە تایبەتی خواردنی چەوری، ئەو زەرداوەی کە جگەر دروستی ئەکا دێتە کیسی زراو، لە کیسی زراو ئەمێنێتەوە تا کەی ئەمێنێتەوە تا ئەو کاتەی ئینسان نان بخوا کە لە کیسی زراوە مایەوە خەست دەبێتەوە. خەستی ئەکەنەوە ئاوی زۆر تایە ئاوەکە هەڵەمژرێتەوە چێتەوە ناو خوێن کە مرۆڤەکە نانی خوارد دوای نان خواردنەکە بە نیو سەعات سێ چارەک سەعات یەگەوانە زراوەکە کرژ ئەبێتەوە ئەو زەرداوەی کە تایەتی ئەیکا بەسەر خواردنەکە ئەمە ئیشەکەیەتی ئەگەر تۆ زراوە لابرد چی ڕووەیە زەرداوەکە هەر دروست دەبێت بەڵام دوو شتیکە ینی ڕووەدەن دوای لابردنی کیسی زراوەکە یەکەم زەرداوەکە بە بەردەوامی دێت لە جگەرەوە دێت بۆ جۆگەلەکانی زراو لە جۆگەلەکانی زراوە ڕێ بەسەر خواردنەکە جاری وایە خواردنیش نییە وەرەڕژێت باشە جاران تەنیا لە کاتی خواردنا ئەڕژا ئێستا هەموو کاتێک زەرداو لە جگەرەوە دێ بۆ ڕیخۆڵە و ئەڕژێ بەسەر خواردنا یان لەوانەیە بڕژێ بەسەر مەعیدا دوانزەگرێ ئەوانە دوو خەز نابێتەوە ڕوونە زەرداوەکە ڕوونە وەکو بڵێ چالاکیەکەی زۆر وەکو جاران بە قوت نییە ئەم دوو حاڵەتە هەیە ئیشی ئەمە ئیشی زراوە ئەگەر بە بەردەوامی زراوەکە هات و خەستیش نەبوویەوە چی ڕووەدا یەکەم لەوانەیە هەستکردنەکە زۆر هێن نەبێ بە قوت نەبێ دووەم جاری وا هەیە ئەو زراوە کە بە بەردەوامی دێ بەر ڕیخۆڵەکانەکەوێ بەر خواردن ناکەوێ لەوانەیە نەخۆشەکە تووشی ئیسهالی ببێ سکچوون ببێ یان تووشی دڵەکزە ببێ بەهۆی ئەوەی کە بەشێک لە زەرداوەکە لە دوانزەگرێوە ئەگەڕێتەوە بۆ بۆ مەعیدە و ئەوانە لەوانەیە نەشبێ زۆربەی کات نابێ بەڵام لە هەندێک کات هابێ بەس ئەوە شتێکی کاتیە یعنی لابردنی زراو کێشە نییە بەڵام زراوە گەر نەخۆش کەوت باشترین شت ئەوەیە کە لای ببەی بۆ ئەمڕۆ کەسێک یەت بەردی زراوی هەیە بەردی زراوەکەی تووشی ئێش و ئازاریەکە ئەگەر تۆ تەنیا بەردەکەی بۆ لابەی سبینێ بەردێکی کەش دروست دەکاتەوە لەوانەیە دوای. مانگێکی کە دوای ساڵێک دوو ساڵی کە کە جارێکی کە عملیاتت کردەوە بۆ کیسی زراوەکە زۆر بە زەحمەت عملیات دەکرێت لەوانەیە دەوروبەری زراوەکە برینار بکەی عەزیەتی نەخۆشەکە بێ بۆیە باشترە کە نەخۆش کیسی نەخۆشی کیسی زراو هەبوو بەردی زراو هەبوو یەکسەر بەر زراوەکە بە بەردەکانەوە لابەی بەڵام بۆ نەخۆش ناخۆشە کە ئەڵی ئەڵێ من زراوم نامێنێ ینی سەدمەیە بۆ نەخۆش تۆزێ ئەڵێ تا ئیتر ناتوانم ینی ئازانەیە بێتە ئینسان کەم ئەندام و ئازانێ کێشەیەکی بۆ دروست دەبێت تا کۆتایی. باش دکتۆر ئەو گۆڕانکاری کە ئاماژەو پێ کرد ئەگەر بێت و لا ببرێت ڕوون ئەبێتەوە ئەو زراوەی کە ئاژێت باشە ئەو گۆڕانکاری کە زەرداوەکە ئەو گۆڕانکاریانە کە لە نەخۆشەکە ڕوئدات گرفت بۆ نەخۆشەکە دروست ناکە زیانی لاوکی نابێت لە دوایە هەر ئەوەیە ینی یەکەم حاڵات کە زۆر ئەوەیە تووشی سکچوونیەکات بەردەوامە بێت لەگەڵ سکچوونە ناش بەردەوام نابێت لە جاری وایە تا ساڵێک وای لێ جاری وایە تا مانگێکە زۆربەی کاتیش هیچی لێ نایە توانین بڵێین 95% زیاتریان هیچیان لێ نایە هەندێ حاڵەت هەیە وایە هەندێ حەبی سکچوو نەخۆی باش ئەبێتەوە. باشە ئەی کێشی لەش پەیوەندی هەیە بەمەوە؟ نەخێر پەیوەندی نیە بە بەعکسەوە ئەو کەسانەی کە بەردی زراویان هەیە لەبەرئەوەی کە کە نانە خۆن ئازاریان پێگا خواردن ناخۆن یان کەمە خۆن دوایی کە کیسی زراوەکە لابن بارودۆخیان باشترە بێت. دکتۆر زۆر گوێبیستی ئەو قسەیە بووین ئەوترێ کیسی زراوم تەقی نازانم هەستی پێکەم ئەمە قسەیە زانستیە یاخۆتە قسەیەکی باوی نێوان هاوڵاتیان؟ نا کیسی زراو ئەتەقێ بەڵام تۆزێک کەمە ئەو حاڵەتەش یانی ئەگەر بێت و ئەو کەسانەی کە بەردی زراویان هەیە بەردی زراوەکە بێتە ناو ئەو بۆڕیەوە کە کیسی زراوە بەسێ بە جۆگەلەی زراوەوە لە شوێنی خۆی بمێنێتەوە کیسی زراوەکە هەڵاوسێ هەڵاوسێ ئیلتیهابەکە ئیتر کە هەر شوێنێک هەڵبواوسێ ئیلتیهاب بکە وردە وردە وەکو زەختی ناوەوە زەختی ناو کیسەکە زۆرە بێ دیواری کیسەکە بەرگەی ناگرێت لەوانەیە کون ببێ و ئەوە پێی ئەوترێ زراو تەقین. کە مادەی زراو چووە ناو سکەوە ئیتر ئازارێکی زۆر گەورەیە بێ و نەخۆشەکەش ژیانی ئەکەوێتە مەترسیەوە. ئەو کاتە بێ ڕاستەوخۆ نەشتەرگەری ئەبێ ئەنجام بە بدات. زووترین کات سەردانی نەخۆشخانە بکات بۆ ئەوەی نەشتەرگەری بۆ بکرێ. بەشێکیان ئەڵێن بۆ منە نەشتەرگەری زراوتەقین ئەنجام مەیەم بەڵام دووبارە توش ئەبمەوە ئەگەر هەیە منش دووبارە توش بێتەوە یاخود بە تەواوەتی چارەسەرێکی کۆتاییە نەشتەرگەری چی؟ بۆ منە ئەو نەشتەرگەری ئەنجام دات کە ئەڵێ زراوم تەقیوە کە ئەکەوێتە حاڵەتە مەترسیەکەوە نەشتەرگەری ئەنجام ئەدات کە ئەڵێ ئازارم هەیە بەڵام دوای ئەوە ئەڵێ دووبارە دەست پێکاتەوە ئازارەکەم بەردەوام ئەبێ ئەگەر کیسەکە لا ببرێ ئەوە تر ئازاری کیسەکە نییە عادەتەن کیسەکە لا ئەبرێ ئەوە ئازاری کیسەکە نییە ئازاری شتێکی کەیە خۆی کێشەی ناوسک چییە؟ ئەندامەکان و ئەوانە بەشەکانی ئەندامەکان وەکو ئەم ژوورە نییە ئەوە کورسی بێ و ئەوە مێز بێ و شوێنیان جیاواز بێ لە یەکتری هەموو ترشاون بەسەر یەکا وەکو بڵێی لە ژوورێکا کە ژوورێکی زۆر بچووک هەشتا حەفتا سجنە هێنابێ کەوتبنەوە سەر یەک تێگەی جاری وایە تۆ ئازاری جگەر هەیە ئەڵێ مەعیدەمە ئەوەی ئەوی کە زراوی هەیە ئەڵێ گورچیلەمە هەمووی نزیکن لە یەک ئەو دراوسێن وەکو گەڕەکێکی شەعبی ئەوانە نییە ماڵەکانیان پێکەوەیە سک وایە شوێنەکانی کە وانە سەقاچ و قول و سەر و سنگ و ئەوانە ئەزانە شوێنەکەی. ئەندامەکانیان سابتن هەریەکی و شوێنی تایبەتی خۆی هەیە بەڵام لە حاڵەتی سکا مشکیلەکەمان ئەوەیە بکەوی بەم لاوە ڕیخۆڵە ئەچێتە سەر پەنکریاز ئەچێتە سەر سپڵ مەعیدە ئەچێتە سەر نازانم کوێ زۆر تۆزێ معقدە. باشە دکتۆر سەبارەت بە سپڵ ئەتواندرێت لاببرێت یاخود بەشێکی لادەبرێت فەرمانی خۆی چییە؟ خۆی فەرمانی سەرەکی سپڵ بەرگری لەشی مرۆڤە یعنی یەکێکە لە ئەو ئەندامانەی کە بەرگری لەشی ئینسان زیاکە بۆ میکرۆبەکان یانەی نایڵێ ئینسان تووشی التهابات ببێت هی دووەمی ئەوەیە ئەو بەشانەی خوێن خڕۆکە سپیەکان و سوورەکان و ئەقراز دەمەویەکان کە پیرە بن ئەو هینیانەکە وردیانەکە و بەکاریانێنێتەوە بۆ شتی کە مەسەن ئاسنەکەی بۆ ئەوە بێت پرۆتینەکەی بۆ شتێکی کە بێت تا کۆتایی ئەگەر هات و نەخۆشێک پێویستی بەوە بوو کە سپڵی دەربێنین تەبان بە شێوەیەکی گشتی جاری وا هەیە بەهۆی حادیسەی سیارە و بریناربوونەوە یان گولەوە یا چەقۆوە سپڵ دەرێنرێت چکە سپڵ ئۆرگانێکی ناسکە لەژێر پەراسوەکانیش هەیە زوو بەرەکەوێ ینی هەم جاری وایە پەراسوەکە ئەشکێ ئەویش برینارەکە جاری واژەیە هەر لە خۆی لە پێشەوەیە لەگەڵ زربەیەک بەر سکی ئینسانێکەوێ بەر سپڵەکە ئەکەوێ یا بەر جگەرەکەوێ دوو ئۆرگانە لە پێشەوەن و دوو ئەندامی خوێناویشن. خوێنیان زۆر تایە ناسکن کە برینار بوون خوێنیان زۆر لێ ئەڕوا ئەبێ بۆ ئەوەی چارەسەری خوێن وەستانەوەکە بکەی باشترین شتەوەی سپڵەکە لابەی کە سپڵەکە لابرد دوو کێشەمان بۆ دروست بێ بە تایبەتی کێشە یەکەمیان ئەوەیە کە ئەو ئینسانە کە سپڵی لابرا زیاتر معرضە بۆ ئەوەی کە تووشی التهابات بێت لە ئینسانی کە لەبەروی تۆ دێی چیەکەی بە تایبەتی ئەوانەی کە گەنجن یەکەم ئەبێ ڤاکسینیان بیتێ ڤاکسین بۆ سێ میکرۆب بە تایبەتی ئەو سێ میکرۆبە ئەگەر بچنە ناو خوێنی ئینسانەوە سپڵ تەعامولیان لەگەڵ ئەکا و ئەیانکوژێ نایەڵێ نەخۆشەکە تووشی نەخۆشی ببێت بەڵام ئەگەر سپڵەکە نەما ئەو سێ هینا ئەو سێ میکرۆبە هەر کاتێ ویستیان پەلاماری ئەو ئینسانە ئەدەن و لەوانەیە تووشی التهابێکی زۆر قورسی بکەن ینی کە مەترسی لەسەر ژیانی دروست بێ بۆیە ئەو کەسانەی کە ئەگەر بەهۆی نەخۆشیەوە بێ کە سپڵیان بۆ دەرێنین ئەبێ پێش دوو هەفتە بەلایەنی کەمەوە بچن ڤاکسین بکەن ڤاکسین بکەن دژی ئەو میکرۆبانە مقاومەیان هەبێت دژی ئەو میکرۆبانە کە سپڵیان کوژێ و دوای نەشتەرگەریەکەش بە هەمان شێوە بە ماوەی دوو هەفتە سێ هەفتە جارێکی کە ڤاکسین بکەن و ئەوانەشی بە تایبەتی گەنجن بە بەردەوامی ئەبێ هەندێ ئەنتیبایۆتیک هەیە بیخۆن دەرمان هەیە بۆی ئەو دەرمانە حاضر بێ ئەگەر میکرۆبەکە چووە لە شێوە پەلاماریدا ئەمیش لێرەوە بەرگری خۆی ئاڕاستەی هینەکان بکە هەم ڤاکسین بکە هەم دەرمانەکە بخوا ئەنتیبایۆتیکەکە سێ ئەبێ بە نەخۆشەکە بڵێی تۆ معڕزی بۆ هەندێ نەخۆشی ئەگەر یەکێ لەو نیشانە بەسیتانە لێ دەرکەوت ئەبێ سەردانی پزیشک بکەیت خاڵێکی تر بە نسبەت سپڵەوە کە ئەوانەی وتمان خڕۆکەکانی وانیان خانەکانی ناو خوێن هینەکەن با بڵێن کەمەکەنەوە یان پیرەکانی لە ناوبن احتیممالی خوێنەکەی خەست بێتەوە ئەی ئەو کەسانی کە سپڵیان نییە باشە لەبەرەوە بێ هەندێک دەرمان وەرگن بۆی خستی خوێنەکەیان کەم کەنەوە. دکتۆر بینە سەر گەدە گەدە دەتواندرێت هەمووی لا ببرێت یاخود بەشێکی زۆر گوێبیستیەوە بنیڵێ بەشێکی گەدەم لا بردووە. بەڵێ خۆی بە گوێرەی نەخۆشیەکانە چ جۆرە نەخۆشیەک مەسەلەن خوا نەخواستە گەر ئینسان تووشی شێر پەنجە بێت تەبەن شێرپەنجەکەش قۆناغەکەی لەگەڵ جۆری شێرپەنجەکە لەگەڵ شوێنی شێرپەنجەکە لە کوێیە ئەبێ گەدەی هەموو بۆ لا ببەی باشە کە گەدە هەموو بۆ لا برد لە باتی گەدە تۆ چی دانەی ڕیخۆڵە دانێ ڕیخۆڵە باریکە ئەینی ئەیخەیتە بێنی سوورێنچک و بێنی ڕیخۆڵەوە باشە ئەو کاتە بە شێوەیەکی گشتی ینی قابلیەتی ئینسانی ینی ڕیخۆڵی ئینسان هەیە کە بڕێکی زۆر لە ئیشەکانی گەدە جێبەجێ بکە بەڵام لەگەڵ ئەوەشا هەر کۆمەڵێ مشکلەی بۆ دروست دەبێ جاری واش هەیە تۆ بەس بەشێکی گەدە لابێ ئەو کاتە کاریگەریکی ئەو تۆی نابێ ئەم کەسانەشی کە ئێستا بۆ قەڵەوی بۆ چارەسەرکردنی قەڵەوی ئەبینین کە گەدە بچووگەکەنەوە یا گەدە بچووگەکەنەوە و بایپاسی ڕیخۆڵە بەشێک لە ڕیخۆڵەکانەکەن ئەو بۆیە کە کێشیان دابەزێ بەهۆی ئەوەیە کە معنای ئەوەیە تۆ ئەگەر بەشێک لە گەدە لابرد وەکو جاران وەکو جاران ناتوانانی خواردن بخۆی وەکو جاران کێش نامێنێتەوە بێهێزەبی کێشە دابەزێت تا کۆتایی. باشە ئەوە سەبارەت بە هەمووی ئەو ئەندامانەی کە باسمان کرد بەڵام دەکرێت لە تاکێکدا بۆ نە لە نەخۆشێکدا دوو ئەندام بێکەوە لا ببرێت زیانی شەبێت بۆی؟ ئەکرێت بۆ نمونە ئێستا تۆ نەشتەرگەریەکەی بۆ پەنکریاس پەنکریاس و سپڵ خوێنەکەیان هاوبەشە نزیکن لە یەکەوە ینی بەشی کلکی پەنکریاس و جسمەکەی باشترە کە عملیاتەکەی لایەبی سپڵیشی لەگەڵا لا ببەی یا هەندێک نەخۆشی شێرپەنجە هەیە بڵاو بووەتەوە تۆ تەنها گەدە لا نابی لەوانەیە بەشێک لە پەنکریاسیش لاوی بەشێک لە سپڵ لاوی بەشێک لە سوورێنچک لاوی جاری وای هەیە نەخۆشێکت بۆ دێت ڕیخۆڵی گیراوە ینی بەشێک لە غودە لەمفاویەکانیش لابی ئەگەر هۆکارەکەی شێرپەنجە بێت تا کۆتایی یعنی جۆری نەخۆشیەکە بڕیاری ئەوەدا بەڵام ئەتوانی بەڵام تەمان ئەو کاتە مزعفاتی زۆرترە بێت لە لەسەر لەشی نەخۆشە. زۆر باشە دەستەکان خۆش بێ سپاس بۆ دکتۆر فایە قوڵپی پسپۆڕی نەشتەرگەری گشتی و کۆئەندامی هەرس سپاس بۆ زانیاریەکان و ئامادەبوونت.